من وەک ساحەبی پێشەنگای سەردەم، ئەوانە کە هاتنەتە لای ئێمە بۆ ساغکردنەوەی سیارەکانیانە، سیارەکانیان ئەگەر بێت و ئێمە هەموو برادەر و دۆستی ئێمەن، ئێمە پێمان خۆش نییە ئەو سیارە بێ سەرەتایانە بەڕاستی کڕین فرۆشتنی پێ بکرێت لای ئێمە، بەڵام ئەوەی دێتە لای ئێمە هەمووی دۆست و برادەر و کەس و کاری خۆمانن. ئێ ناکرێ من بەوەش برێم کاکە وڵی سیارەکە لێر ڕامەگرات و بە نوعێک پێی برێ برێ سیارەکە ڕامەگرە، سیارەکەت بێ سەرەتایان حال حسابێک. بەڕاستی داوا لە حکوومەتی هەرێم دەکەم چارەسەرێک بۆ ئەو کێشانە دابنێ، بۆ ئەو مەلیکانە دابنێ. بەڕاستی یان ئارمێکیان بۆ بکەن یان ڕقەمیان بۆ بکەن، ئەزا بە پارە بێ، بە هەر شتێک بێ، بە چارەسەری ئەو وەزعیان بۆ بکەن. زۆر کەم بووە، ئەرێ وەڵڵا زۆر کەم بووە، خەڵک کەی لە مارە سیارەکەی کەرەتی نەکردووە لە ترسان ناوێرێ بێنێتە درێ، ئەوەندە پارەی هەبووە بە سیارەکەی داوە، سیارەکەی لە ژێرزەمین ڕاگرتووە، لە حەوشەی خۆی ڕاگرتووە، خێمەی پێدا داوە، دەرێ نەوەکو بگیرێ من لە دائیرەی مرۆ یان لە شوڕتە سیارەکەشم بڕووە. وەڵا داواکاری ئێمە بە نسبەت کێشەی ئەو مەلیکانەوێ. کێشەی ئەوەیە لە چەند ڕۆژی ڕابردوودا جەنابی کاک قوباد بڕیارێکی دەرکرد، بڕیارێک لە دژی خەڵکی فەقیرە، لە دژی خەڵکی فەقیرە کە 30,000 خێزان هەیە لە هەرێمی کوردستان لەو کاتە هەستیارەدا بەرەبەری دەنگدانە. نازانم چت پێ بڵێم، یانی کابرا 30,000 سەیارە لە هەرێمی کوردستان حیدز بکرێ یا لە ژوورێ کەرەنتین بکرێ، هاتوچۆ هیچ شوێنێکی پێ نەکرێ، قفڵ بووبێ، ئەوە چ بڕیارێکە؟ هیچ کاتێک بەرپرسەکانی هەرێمی کوردستان هیوادارم بە خۆشیاندا بچنەوە، بەس دژایەتی خەڵکی فەقیر نەکەن، لەبەرئەوەی ئەو سەیارە مەلیکانە هەموو خەڵکی فەقیر هەم لە خوارێ هەم لێرەش تێیدا زەرەدمەند دەبێ، لەوێ ئەو هێناوەتی بۆ خۆمان هێناوەتمان، لێرەش هەر خەڵکێکی زۆر چینێکی فەقیر کڕیوەتی، بۆیە دەتوانم بڵێم ئێستا من یەک وەک خاوەن مەلیکێکم تەقریبەن دوو سێ مانگە کڕیوەتم، 80 قسوور گەلام لەسەرە، ئێستا لەوانەیە 40 گەڵا نەکا، ئێ کێ زەرەدمەند دەبێ؟ هەر من زەرەدمەند دەبم. بە دەگمەن هەیە 100% لە هەرێمی کوردستان، ئەمن چەند برادەرم هەیە لە بیتوێن مەعرەسین، لە سلێمانی، لە سەیسادق، لە کەلار، لە هەر شوێنێک هەر خۆیان هێناوەتیان خۆشیان دەهێنن، ئیحتیمالی هەیە با نەڵێم 100% هەرە هاوڵاتی دەهێنێ، لەوانەیە چەند بەرپرسێکیش ئیشیان تێدا کردبێ، بەڕاستی لەوە زەخمتر هەیە ئەوان بیکەن نەک خۆیان بە مەلیکەوە ماندوو بکەن. وەڵا داواکاریمان ئەوەیە، یعنی ئەمە ڕێژە سیارەکی زۆر لە کۆیە هەیە لە مەنتیقەی کۆیە، یعنی بەرپرس و حکوومەت بەڕاستی داخلی کردو لە ئەو کاتەشدا هیچمان بۆ ناکەن. یعنی ئەمە دوێنێ منداڵی خۆم نەخۆش بە چۆتمە سلێمانی، سیارەم لە ژووری ڕاگرتووە، سیارەم لە برادەرێکی وەرگرتووە، چۆتم پێی چۆتمە سلێمانی، وەک ئەوەی سیارەم نەبێ. یعنی بشی فرۆشیەوە کەس مشتری نییە، گەر بشی فرۆشیەوە لەوانەیە 40 وەرەقە 50 وەرەقەت زەرت پێکەی. یعنی لە سیارەکی یعنی من 70 وەرەقەم پێدا، ئێستا 40 گەڵای ناکە بیفرۆشم. باوەڕ ناکەم یعنی بە خەڵکی فەقیر و ئەوە داخل بێ، یعنی وە خۆم من ناتوانم ئێستا پێی بچمە سلێمانی، چۆن بچم لە نەجەف و لە کەربەلا بیێنم داخلی کەم؟ یعنی تەبعەن هەمووی خەڵکی دەسەڵات بەدەست و ئەوە داخلیان کردووە، گەنا بە خەڵکی فەقیر داخل نابێت. لەو کاتەشدا هیچمان بۆ ناکەن، یعنی ناتوانێت ئێستا منداڵە نەخۆش بێ پێی بچێ هەولێرێ، پێی بچێ سلێمانی. خۆم دوێنێ منداڵم نەخۆش بە چۆتمە سلێمانی، سارم لە برادەرێکی وەک تو وەرگرتوو، یعنی پێی چۆتم ئەوەم پێی کردووە، پێی چۆتمە عیادە و خەستەخانە و شتی. من وە خۆم پێشمەرگەمە، یعنی پارەک شتێکی وام بەدەست نییە، یعنی مانگانە شتێکی کەمم هاتۆتە دەستی، غرم کردوتەوە تا سیارم پێی کڕیوە، ئێستاش ناتوانانی هاتووسێ هیچ زیەش پێ بکەیت. بەڵێ زۆربەی زۆری ئەوانەی زۆربەی زۆری پێیانە هەمووی زۆربەی زۆری پێشمەرگەنە، یان کەسی بێمەعاشن، عەمەلەنە شتەکن، شتۆکەک پارەیان غر کردوتەوە بۆ سیارانەیان داوە، تەبریتیان هەیە، تۆزێک لێ خورنیشتیان خۆشە، سیارەکان مەزبوطن. یعنی لە ڕووی ئەوەوە یعنی دەتوانێت حکومەت هەزەی بکە یان سیارەی بۆ بمرێنێ، شتێکی بۆ بکە. یعنی ئێستا سیارەی ڤیکترا هەیە ڕقم هەولێرە بای 25 وەرەقەی ئەوەی نییە بە جادەیدا بڕە. حکومەت با بڕیارێک بدا ئەو سیارەنێ ئارمن یان ڕقەمن، سیارەی خراپن، با خەڵک بۆ خۆی بیمرێنێ، ڕقەمەکەی بۆ هەردا، تابلۆکەی هەرداتە سەر مەلیکەی بۆی. من خۆم ئامادەمە ئێستا سیارەی بیکترایەک بێ، مازدەک بێ، لە دەوری 20 وەرەقە بێ، 15 وەرەقە بێ، بیکڕم. ئەگە حکومەت ئامادەیە من سیارەکەی لە ناو دەبم، با ڕقەمەکەم بۆرداتە سەر مەلیکەکەی.